إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله تعالى فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، حەمد و ثەنا و سوپاس و ستایشی خوای پەروەردگارەکەین کە ئێمەی مسوڵمانی هیدایەت داوە، خصوصا بۆ ئەم ڕۆژە موبارەکە، بۆ ئەم ڕۆژە پیرۆزە، کە ئاینی ئیسلام چەنێ ڕێزی لەم ڕۆژی جومعە گردووە، کە خوای پەروەردگار چەنێ ڕێز لە ڕۆژی جومعە ئەگرێت و ڕێز لەو کەسانەش ئەگرێت کە محافظە لەسەر نوێژی جومعە ئەکەن. عن أبي موسى الأشعري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله تعالى يبعث الأيام يوم القيامة على هيئتها، ويبعث الجمعة زهراء منيرة، أهلها يحفون بها كالعروس يهدى إلى كريمها، تضيء لهم يمشون في وضوئها، ألوانهم كالثلج بياضا، وريحهم يسطع كالمسك، يخوضون في جبال الكافور، ينظر إليهم الثقلان ما يطرقون تعجبا، لا يخالطهم أحد إلا المؤذنون المحتسبون. رواه حاکم. ئەلەم حەدیسە صحیحەدا، براکانم، خوای پەروەردگار چەنێ ڕێز لە ڕۆژی جومعە ئەگرێ و ئەو کەسانەی کە بە بەردەوامی لە نوێژی جومعەیاتان و تەعظیمی ڕۆژی جومعە ئەکەن، کە خوای پەروەردگار لە ڕۆژی قیامەتە لە شەمەوە تاوەکو پێنجشەمە هەموو ڕۆژەکان زنوو ئەکاتەوە، یەبعەث یا ئەوەتا یەبعەث إلى ساحة المحشر، هەموویان لەوێ بە هەیئەتی خۆی، بە شکلی خۆی ڕۆژەکان، ويبعث الجمعة زهراء منيرة، بەڵام ڕۆژی جومعە گوڵێکی زۆر جوان ئەدرەوشێتەوە. ڕۆژی جومعە بە غەیری هەیئەتی خۆی، ئەهلی جومعە، ئەو کەسانەی کە تێن بۆ نوێژی جومعە، کە نوێژی جومعەیان نافەوتێنن، یحفون بها، هەموویان دەوری ڕۆژی جومعە ئەدەن، ئەو گوڵە جوانە لە ڕۆژی قیامەتا، کالعروس یهدی الی کریمها او الی خدرها، وەکو چۆن بوکێک بڕازێنیتەوە بیبەی بۆ ستری خۆی یا بیبەی بۆ لای خێزانەکەی، کە باشترین کەس بۆ ئەو بوکە خێزانێتی کە ڕێزی لێ بگرێت. هەموو ئەهلی جومعە دەوری جومعە ئەدەن و ئەیبەن هێواش هێواش، تضیء لهم، و ڕۆژی جومعە ئەبێت بە نۆرێک، ئەبێت بە نورێک، نورێکی وەها ڕۆشنایی. بۆ کێ؟ بۆ ئەهلی جومعە. ئەوانش یەمشونە فی وضوئها فی ضوئها، ئەهلی جومعە بەهۆی ڕۆشنایی ڕۆژی جومعەوە کە هاتنە بۆ نوێژی جەماعەت لە ڕۆژی جومعەدا. ئەکەونە دوای ئەو نورە و بەرەو بەهەشت ڕێ ئەکەون. لەونی ئەهلەکەی ئەو کەسانەی کەوا تێن بۆ نوێژی جومعە وەکو بەفر سپیە، بۆنیان لێوە تێ. ئەو ئەو موسڵمانانەی کەوا دەوری ڕۆژی جومعەیان داوە و بەرەو بەهەشت ڕێ ئەکەون، یسطع کالمسک یعنی یخرج، بۆنیان لێ دەرەچێ بۆنی میسک. یخوضون فی جبال الکافور، لە شاخی کافورە بۆ خۆیان پاڵەکەون و تێن و ئەڕۆن. ینظر الیهم الثقلان، جنۆکە و ئینسان سەیری ئەو ڕۆژی جومعە و کۆمەڵگا، ئەو کۆمەڵەی کە هاتوون بۆ نوێژی جومعە هەموویان سەیرەکەن. دیارە ئەم ثەقەلانە، ئەم ئینسانانە نەهاتوون بۆ نوێژی جومعە. دیارە ئەم ئینسانانە یەهود و نەساران، خوای گەورە ئەمرەکا بە یەهود ڕۆژی جومعە ڕێزی لێ بگرن، نەیان گەرەک بوو شەمەیان هەڵبژارد. ئەمری کرد بە نەسارا ڕێز و ئیحترامی ڕۆژی جومعە بگرن، ڕەفزیان کرد، نەیان گەرەک بوو، خوای گەورە گومڕایانی کرد، ڕۆژی یەکشەمیان هەڵبژارد، بەڵام خوای پەروەردگار ئێمەی موسڵمان هیدایەت دا بە ڕۆژی جومعە، بە ڕۆژی جومعە ئەفەرمێت ما یطرقون تعجبا، چاو ناپرکێنن ئینسان و جنی هەمووی سەیری ئەو گوڵە جوانە ئەکا و هەمووی سەیری ئەهلەکەی ئەکا کە لە دەورین. چاو ناپرکێنن، کەس تر بۆی نیە تێکەڵاویان بێت، الا الموذنون المحتسبون، ئیلا ئەو کەسانەی کە بانگ وێژن، کە بانگ ئەدەن بۆ خوا، بانگێک لەسەر سوننەتی رسول اللە صلی اللە علیە وسلم، بیدعە و خورافاتی تیا نەکا، کە بانگدەر لە قیامەت لەبان هەموو مەخلوقاتەوە ملی درێژە، دیارە ئەزانن ئەوە بانگدەرەکانە، لەبەرئەوەی لەسەر سوننەت بانگیان داوە. وە خوای پەروەردگار ڕێزیان لێ ئەگرێ. بۆیە برا بەڕێزەکانم ڕۆژی جومعە ئاگەدار بین ڕۆژێکە خوای پەروەردگار هیدایەتمانی داوە بۆی ڕۆژێکی زۆر موبارەکە ئەبێ ئێمەی موسڵمان بە جوانی بێین بۆ نوێژی جومعە ئیحترام و ڕێزی تایبەتی خۆی هەبێ ڕۆژی جومعە. بۆیە شەئنی زۆر گەورەیە لەلای خوا، قەدر و مەکانەتی هەیە لەلای خودا، بۆیە هەندێ حەق و حقوق هەیە لەسەر ئێمەی موسڵمان ڕۆژی جومعە لە ڕۆژی جومعە جێبەجێی بکەین. یەکێ لەو حەقانەی ڕۆژی جومعە برایەکانم ئەوەیە کە بزانین ڕۆژی جومعە فەزڵی چەنێ گەورەیە، ڕۆژی جومعە خۆی چەنێ ئەجر و پاداشتی هەیە لە لای خوا، چەنێ بەڕێزە لە لای خوا. خوای پەروەردگار لە حەقیا سوڕەتێکی داگردووە ئەخوێنرێتەوە هەتاوەکو قیامەت، سورة الجمعە. یا ایها الذین آمنوا، ئەی ئەو کەسانەی کە ئیمانتان هاوردووە، اذا نودی للصلاة من یوم الجمعە، ئەعمەش ڕەزای خوای لێ بێ ئەیفەرموو من یوم الجمعە، بە ساکن ئەیخوێناوە، ئەی ئەو کەسانەی کە ئیمانتان هاوردووە، ئەگەر بانگی دووەمی دا، اذا نودی للصلاة، یەعنی بانگ درا، بانگی دووەم مەبەستمان ئەوەیە لە زەمانەی پێغەمبەر صلی اللە علیه وسلم، وەکو ئیمامی بوخاری بۆمان ڕیوایەتەکە، ئیمامی ئەبو بەکر و ئیمامی عومەر ڕەزای خوایان لێ بێت یەک بانگێکیان نەبوو وەکو خۆمان یەک بانگێکیان نەبوو، بەڵام لە زەمانەی ئیمامی عوسمانە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت خەڵکی گەلێ زۆر بوو، هەڵئەسا لە زەوڕا بانگێکی ئەدا، زەوڕا خانگێک بوو لە لە تەنیشتی مزگەوتەکە کە بەرزترین بینا بوو لە مەدینە، ئیمامی عوسمان دەوری سەعات یانزە دە بانگێکی ئەدا لەوێ بۆی خەڵک بزانێ کە ئیمڕۆ جومعەیە، نەک هەردوو بانگەکە بە دوای یەکا. سەعات دە بانگێکی ئەدا لە بان زەوڕا، خەڵک ئاه ئەیوت ئەوە ئیمڕۆ جومعەیە، لەبەرئەوەی خەڵکی زۆر ئیزدحام بوو، هەڵسان خۆیان حازر ئەکرد، بانگی دووەم خودای گەورە ئەفەرمێت. نیدا بۆ ئیمانداران، ئەگەر بانگ درا حی علی الصلاة و حی علی الفلاح من یوم الجمعە یەعنی فی یوم الجمعە، ئەو مینە لەوێ بە مەعنای فی تێت، وەکو خوای پەروەردگار ئەفەرمێت قل انظروا ماذا خلقوا من السماء قل انظروا ماذا خلقوا من الأرض یەعنی فی الأرض. کاتێ بانگ ئەدرێ لە ڕۆژی جومعەدا خودای گەورە ئەفەرمێت فاسعوا الی ذکر اللە، بڕۆن بەڕێ بکەون و خۆتان حازر بکەن نەک بڕۆن بکەونە ڕێ بە ڕاکردن. بە ڕاکردن نا، ئەوە نەهی لێ هاتووە لە شەرعا، هەچ کەسێ تێ بۆ مزگەوت ئەبێ لەسەر خۆی ڕێ بکا. فاسعوا الی ذکر اللە ومن اراد الاخرە وسعی لها سعیها، یەعنی کردەوەی بۆ بکا بە نیەتەوە، بە خشوعەوە، بە دڵێکی چاکەوە، ئا بەو شێوە بێت بۆ مزگەوت نەک بە ڕاکە ڕاک. فاسعوا الی ذکر اللە، وەرن بۆ لای زکری خوا کە خوتبەیە و نوێژی جومعەیە. وذروا البیع، واز لە کڕین و فرۆشتن بهێنن. زانایان هەموویان یەکدەنگن لەسەر ئەوەی کاتێ بانگ درا مەلا هاتە بان مینبەر ئێتر کڕین و فرۆشتن حەرامە لەو کاتەیە. ئەگەر هەنگوین بفرۆشی پارەکەت حەرامە. لە کاتی بانگدان مامۆستا هاتە بان مینبەر سەلامی کرد و بانگی دا، وذروا البیع، اتفاقا لەسەر ئەوە کە کڕین و فرۆشتن لەو کاتەدا حەرامە. وذروا البیع، خودای گەورە ئەفەرمێ واز بێنن لە کڕین و فرۆشتن. ذلکم خیر لکم ان کنتم تعلمون، ئەوە گەلێ چاکترە بۆ ئێوە واز لە کڕین و فرۆشتنەکە بێن و بێن بۆ لای زکرەکەی خودا، ئەوە خەیرترە بۆ ئێوە لە دنیا و لە قیامەت. فإذا قضیت الصلاة، کاتێ نوێژ تەواو بوو، فانتشروا فی الارض. بۆیە ابن مالک ڕەزای خوای لێ بێ کاتێ ئەهات بۆ نوێژی جومعە، نوێژی جومعەی ئەکرد، ئەمجا لە نوێژ دەرەچوو لەبەردەم قاپی مزگەوتەکە ئەیوت، اللهم إني أجبت دعوتك وصليت فريضتك وانتشرت كما أمرتني فارزقني من فضلك إنك أنت الرزاق. خوای پەروەردگار ئەوە جوابم داوە و هاتم بۆ نوێژەکەم و و کاتێ ئەمرشم پێکەی لە نوێژ سەلامان داوە بڕۆن هەچ کەسێ بۆ لای ئیش و کاری خۆی بڕوا. وابتغوا من فضل اللە، بۆ لای کار و کەسابەتی خۆتان بڕۆن، بەڵام لەگەڵ کار و کەسابەتی خۆتانا، واذکروا اللە کثیرا لعلکم تفلحون، زکری خوای گەورە بکەن، یادی خوای گەورە زۆر بکەن لە ئیش و کارەکانتانا، لە هەڵسان و دانشتنا، لە بازاڕ و لە ماڵا. ئا پێغەمبەری خوا علیە الصلوة والسلام لە حەدیثێکدا ئەفەرمێت هەر کەسێ ڕۆیە ناو بازاڕێکەوە، بازاڕی کڕین و فرۆشتن، کە چووە ناو بازاڕەکەوە بڵێت لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. ئەمەنە بڵێت بچێتە ناو بازاڕێکەوە بڵێ لا اله الا اللە وحده لا شریک له له الملک وله الحمد وهو علی كل شیء قدیر كتب له الف الف حسنة ومحى عنه ومحى عنه الف الف سیئة. هەزار هەزار چاکەی بۆ ئەنووسرێت، هەزار هەزار خراپەی لێ ئەسڕێتەوە بەهۆی ئەو زکرەوە کە تۆ لەناو گرمەی کڕین و فرۆشتنە لەناو بازاڕە. واذکروا اللە کثیرا لعلکم تفلحون وإذا رأوا تجارة انفضوا إلیها وترکوک قائما علی المنبر. ئەی پێغەمبەری خوا، خوای گەورە ئەفەرمێت ئەی رسول اللە کاتێ تۆ خوتبەت ئەوتەوە ئەوە بوو تیجارەتێک هات لە شام، ئەمجا تیجارەتی شام کاتێ ئەهات بە تەپڵ و دەف و دایەرەوە ئەهات کە کاتێ گوێیان لێی بوو هەموویان پێغەمبەری خوایان جێهێشت صلی الله علیه وسلم، 12 کەس ماوە لە مزگەوتەکە. وترکوک قائما، تۆ وەسابووی لەبان مینبەرەکە هەموویان تویان جێهێشت. قل ما عند اللە خیر من اللهو ومن التجارە، دە تۆش پێیان بڵێ ئەوەی لە لای خودایە گەلێ خەیرترە لەو تەپڵ و دەفە و لەو تیجارەتە، واللە خیر الرازقین، ئەو ئایەتە دابەزی ئەلەوێدا. بۆیە برا بەڕێزەکانم نیدائی خوای پەروەردگارە کە ئا بەم شێوە ئێمە بێین بۆ نوێژی جومعە، بەڵام ئەوە یەکێکە لە فەزڵی ڕۆژی جومعە کە ئەم ئایەتە سوڕەتێکی دەربارەی دابەزیوە و پێغەمبەر صلی الله علیه وسلم لە حەدیثێکی تردا ئەفەرمێت خیر یوم طلعت فيه الشمس يوم الجمعة فيه خلق آدم وفيه أدخل الجنة وفيه أهبط منها وفيه ساعة لا يوافقها عبد مسلم يصلي فيسأل الله فيها شيئا إلا أعطاه إياه متفق عليه. ئەفەرموێت خەیرترین ڕۆژ، چاکترین ڕۆژ کە خۆری تیا هەڵبێت ڕۆژی جومعەیە، لەبەرئەوەی لە ڕۆژی جومعە خوای پەروەردگار ئادەمی خەلق کرد. لە ڕۆژی جومعەیا ئادەم عەلەیه السلام خوای گەورە کردێ بەهەشتەوە، لە ڕۆژی جومعەیا لە بەهەشت دەری کرد، لە ڕۆژی جومعەیا قیامەت هەڵەسێت. ئەفەرمێت لە ڕۆژی جومعەدا سەعاتێکی تیایە، ئەو سەعاتە هەر کەسێ دوعای تیا بکا لەو سەعاتەیا داوای هەرچی بکا بەڵام خەیر بێ شەڕی تیا نەبێت ئیلا خوای پەروەردگار ئەیداتێ. ئەبو هورەیرە ئەفەرمێ کاتێ ئەم حەدیسەم باس کرد بۆ ئەبی ئومامە، ئەبی ئومامە فەرمووی من ئەزانم ئەو سەعاتە کەیە، دەوتم ڕەزیلم لەگەڵا مەکە پێم بڵێ کەیە. فەرمووی ئەو سەعاتە لە دوای بانگی عەسرەوە هەتاوەکو خۆر ئاوا بێت. ئا لەو بەینەیا بگەڕێن سەعاتێکی تیایە داوای چی بکەی خوای پەروەردگار ئەیدا پێت. ئێ وتی وتم باشە پێغەمبەری خوا ئەفەرمێت فیصلی فیها کوا لە دوای عەسرەوە هەتا مەغریب نوێژ هەیە؟ ئەی فەرمووی نازانی هەر کەسێ چاوەڕێی نوێژ بکا کە پێغەمبەر فەرموویەتی صلی الله علیه وسلم هەر کەسێ نوێژێ بکا چاوەڕێی نوێژێ تر بکا ئەوە هەر لە نوێژایە. کەواتە دوعا بکا لەو دەقەیە خوای پەروەردگار ئەیداتی. بەڵێ براکانم ڕۆژی جومعە ئەو فەزڵانەی تیا هەیە و لە ڕیوایەتێکی ترا ئەفەرمێت خیر من یوم الاضحی و من یوم الفطر ڕۆژی جومعە بەڕێزترە چاکترە لە ڕۆژی جەژنی قوربان و جەژنی ڕەمەزان. ئەفەرمێت ما من ملک مقرب ولا سماء ولا ريح ولا بحر ولا جبال ولا أرض إلا وهن يشفقن من يوم الجمعة. هەرچی شاخ و بەحر و ئاسمان و مەلائیکەیە هەمووی لە ڕۆژی جومعە ئەترسێت. بۆچی؟ لەبەرئەوەی لە ڕۆژی جومعەیا قیامەت هەڵەسێ. ئێمە لە ڕۆژی جومعەیا شەوی جومعە لەوەتی ئەوەی زکری خوا بکەین زیاتر ئەچین ڕەش بە کەڵەکەین لە ڕۆژی جومعەیا ژن و پیاو تێکەڵ ئەبێت حەیوانات و شاخ و هەچی ئاسمان و مەلایکە هەیە هەمووی لەو ڕۆژە ئەترسن. ئێمە شەوی جومعەی لێ تێت لەسەر شارعەکان لە شوێنەکانا ئەڕۆن خۆیان بێ عەقڵەکەن عارەق ئەخۆنەوە. ئێمە لە ڕۆژی جومعەیا بچین شەوی جومعە بچین حەفلە بکەین و بچین بە سەفرایە نوێژی جومعە بفەوتێنین. ئەو کەسانە با لە خوا بترسن لە ڕۆژی جومعە قیامەت هەڵەسێت چۆن قیامەت هەڵسێ لەسەرت ئاوا زنوو ئەکرێیتەوە لە قیامەتا بەچی بمری ئاوا خوای گەورە زنووت ئەکاتەوە. بۆیە برا بەڕێزەکانم ڕەحمەتی خواتان لێ بێ ئاگەداری ڕۆژی جومعە بن. با ئێمەی موسڵمان ئەبێ زیاتر هەوڵ بدەین ئەلەو ڕۆژە تا زیاتر حورمەتی ڕۆژی جومعە بگرین. یەکێتر لەو فەزڵانەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێت لە حەدیثێکدا کە لە صحیح الجامعە هاتووە بە ژمارە 5773 ئەفەرمێت ما من مسلم يموت يوم الجمعة أو ليلة الجمعة إلا وقاه الله فتنة القبر. هیچ مسوڵمانێک نییە لە ڕۆژی جومعەیا بمرێت یا لە شەوی جومعەیا بمرێت ئیلا خوای پەروەردگار ئەیپارێزێت لە فیتنەی قەبر. فیتنەی قەبرمان هەیە و عەزابی قەبرمان هەیە. فیتنەی قەبر سوال و جوابەکانە کە دوو مەلائیکەکە تێن ئەو سێ پرسیارەت لێکەن، خوات کێیە، پێغەمبەرت کێیە، دینت کێیە؟ خودا ئەتپارێزێ. ئەوە فەزلی ڕۆژی جومعەیە کەسێک تیایا بمرێت یا شەوەکەی بمرێت خوای گەورە لەو فیتنەیە ئەیپارێزێ و سابتی ئەکا. یەکێ تر لە حەقەکانی ڕۆژی جومعە ئەو أن يتفقه في خصائصه التي اختصه الله بها ئەوەیە ئێمە عیلممان هەبێ و شارەزا بین هەندێ شت هەیە تایبەتە لە ڕۆژی جومعەیە خەسائیسی ڕۆژی جومعەیە ئێمەی موسڵمان هەڵسین بەو کارانە. ئێمەی موسڵمان هەڵسین بەو کارانە، یەکێ لەوانە کە پێغەمبەری خوا علیە الصلوە و السلام کە ئیمامی بەیهەقی ڕیوایەتێکە بە ژمارەی حەدیسی 1115 ئەفەرمێت افضل الصلوات عند الله باشترین نوێژ خێرترین نوێژ لە لای خوای پەروەردگار صلاة الصبح يوم الجمعة في جماعة. نوێژی بەیانی ڕۆژی جومعەیە لە جەماعەتە باشترین نوێژ و یەعنی بەڕێزترین نوێژ و ئەفزەڵترین نوێژ و چاکترین نوێژ لە لای خودا ئەوەیە ڕۆژی جومعە بەیانیەکەی لە جەماعەتە. ئێمە بەیانان ڕەنگە ئەلەم مزگەوتە گەورەیە دوو سرە دوو سرە و نیو نوێژ بکا. عەبدوڵای کوڕی مەسعود ئەفەرمێت هەر کەسێ نوێژی بەیانی و نوێژی عیشا نەهاتایە بۆ نوێژ گومانی خراومان پێ ئەبرد ئەماوت بەخوا ئەوە منافقە. ئەماوت ئەوە منافقە. ئەمجا ئاگەداری خۆتان بن، خصوصا ئا ئەوە لە دەست خۆتان مەدەن کە باشترین نوێژە لە ڕۆژی جومعە بەیانی لە جەماعەتە، بەم شەوگار درێژە ناتوانین بێین بۆ نوێژی جەماعەت هەتا سا هەتاوەکو سەعاتی یەک تۆ سەیری سەتەلایت و تەلەڤیزیۆن بکەی لە کوێ هەڵەسی وەک کەلاکە کەوی هەتا بەیانی. بەڵێ عەبدوڵای کوڕی مەسعود ئەفەرموێت لەو کەسە ئەترساین کە نوێژی بەیانان و نوێژی عیشایان نەئەهاتن بۆ جەماعەت، ئەماوت ئەوە مونافقە. ئەمجا چاکترین نوێژ نوێژی جومعەیە، بەیانی نوێژی جومعە لە جەماعەتە، ئەوە یەکێکە لەو تایبەندمیانەی کە لە ڕۆژی جومعەیە هەیە. یەکێ تر لەوانە کە نوێژی جومعەی تیا هەیە کە دایبەت کە تایبەتە بە ڕۆژی جومعەوە کە ئەوش فەرزێ زۆر گەورەیە لە ئاینی پیرۆزی ئیسلامە. پێغەمبەری خوا عەلەیهی الصلاة والسلام لە حەدیثێکدا ئەفەرمێت الجمعة حق واجب على كل مسلم في جماعة. ڕۆژی جومعە نوێژی جومعە حەقێکە واجبێکە فەرزێکە لەسەر هەموو کەسێک کە ئەبێ بێت بە جەماعەت بیکا. ئیتر ئەو کەسە کەیفی خۆیەتی چی مەرتەبەیەکی هەیە چی مەنسەبێکی هەیە چی ئیش و کارێکی هەیە چی ئەوەی هەیە کە دەستی ناگا چی خەریک کڕین و فرۆشتنە حەقێکە و واجبێکە و لە قیامەت بەرپرسیاری بەرامبەری ئیلا ئەم کەسانە نەبێت إلا أربعة عبد مملوك أو امرأة أو امرأة أو صبي أو مريض. کەسێک نەخۆش بێت یا ئافرەتێک یا عەبدێک مەملوک بێت، عەبد بێت لەلای سەیدەکەی بێت کە ئێستاکە نییە، یا ئەوەتا منداڵ، ئەمانە واجب نییە لەسەریان. وە لە حەدیثێکی تردا ئەفەرمێت ليس على المسافر جمعة، ئەو کەسەی کە ڕێبوارە لە سەفەرایە جومعەی لەسەر نییە. ئاگەداری ئەوە بین کە لە نوێژی جومعەیە خوای پەروەردگار کاتێ بانگەوازیمان لێ بدەین کۆششمان ئەوە بێت بێین ئەو فەرزە گەورەی ئیسلامە جێبجێ بکەین لە ڕۆژی جومعەدا. یەکێتر لە خەسائیسەکانی برا بەڕێزەکانم ئەوەیە کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێت اکثر الصلاة علي يوم الجمعة وليلة الجمعة فمن صلى علي صلاة صلى الله عليه وسلم عشرا. زۆر صلوات بدەنە دیارم شەوی جومعە و ڕۆژی جومعە. پێغەمبەری خوا ئەفەرمێت زیاتر لە ڕۆژەکانی تری ڕۆژی جومعە زۆر سەڵاوات بدەنە دیارم، شەوی جومعە زۆر سەڵاوات لە دیارم بدەن، لەبەرئەوەی هەر کەسێ سەڵاواتێ بداتە دیارم خوای پەروەردگار دە سەڵاوات ئەداتە دیاری. ئەوە یەکێکە لە تایبەتمەندەکانی ڕۆژی جومعە، هەوڵ بدەین زیاد سەڵاوات بدەینە دیار پێغەمبەر علیه الصلاة والسلام. یەکێ تر لەوانە برا بەڕێزەکانم کە تایبەتە بە ڕۆژی جومعە ئەوەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێت، من قرأ سورة الکهف فی یوم الجمعە اضاء له من النور ما بین الجمعتین، هەر کەسێ لە ڕۆژی جومعەدا سورەتی کەهف بخوێنێت، هەر کەسێ لە ڕۆژی جومعەدا سورەتی کەهف بخوێنێت، ئەوە لە بەین ئەم جومعەوە تاوەکو جومعەکەی تری خوای پەروەردگار نورێکی بۆ پەیا ئەکا، چاوڕۆشناییەکی بۆ پەیا ئەکا. وە لە ڕیوایەتێکی ترا ئەفەرمێت، هەر کەسێ سوڕەتی کەهف بخوێنێ لە ڕۆژی جومعەدا ئەفەرمێت، اضاء له ما بینه وبین البیت العتیق، نورێکی بۆ پەیدا ئەبێت لە بەین ئەم و هەتاوەکو بەیت العتیق کە مەککەیە کە کەعبەیە هەتاوەکو ئەوێ خوای پەروەردگار نورێکت بۆ پەیا ئەکا و هەندێ زانایان ئەفەرموون ئەو نورەت بۆ هەڵەگرێ بۆ قیامەت ئەمە لەبەردەم خۆتە بینی. بەهۆی ئەوەوە کە سورەتی کەهف لەو ڕۆژەدا بخوێنین. داوا ئەکەم لە خوای پەروەردگار کە لێمان خۆش بێت، خوای پەروەردگار لە کەم و کوڕێکانمان خۆش بێت، خوای گەورە ئاخرمان خێر بکا، خوای گەورە سەرفرازی دنیا و قیامەتمان بکا. ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار. بسم الله الرحمن الرحيم وبه نستعين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. برا بەڕێزەکانم لە خوتبەی دووەم باسی تەرغیبێک ئەکەین و و باسی تەرهیبێک ئەکەین، باسی دڵخۆشی و مژدەیەک بۆ ئەو کەسانە کە تێن بۆ نوێژی جومعە لە وەختی خۆیا، و باسی هەڕەشە و عەزابی خوای پەروەردگار بۆ ئەو کەسانە کە نایەن بۆ نوێژی جومعە. پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئومەتەکەی خۆی هان داوە دائیمەن دائیمەن ئومەتەکەی هان داوە کە بچن بۆ نوێژی جومعە ئامادە بن کە ئاگەداری نوێژەکانتا بن خصوصا نوێژی جومعە کە زوو بچن بۆ نوێژی جومعە. بۆیە من وەکو گلەییەک ئێمە زۆربەمان ڕەنگە مامۆستایە هەیە مەلایە هەیە بە شێوەی تری کاتێ من ئەچمە بان مینبەر یا مامۆستا چێتە بان مینبەر ئەم دا سەیرەکەی بە هەڵەداوان و بە تەکە تەکە تێتە ژوورەوە ئەوە مخالفەی شەرعە تۆ ناوت لە سجلی جومعە نانوسرێت. ئێمە زیاتر کە ئەهلی سوننە و جەماعە ئەبێ زیاتر هەوڵ بدەین با ئەو ڕۆژە هەڵسین وەکو حورمەتێک و ڕێزێک کە خوا گردیەتی لەم ڕۆژە با ئێمەش بتوانین کە بەیانی هەڵسین جوان خۆمان بشۆرین بۆنی خۆش لە خۆمان بدەین جلوبەرگی جوان بکەینە بەرمانەوە نەک بۆن دەمان بۆنی جغارەی لێ بێ و بۆنی سیر و پیازی لێ بێ و بێین بۆ جەماعەت. با جلی جوان بکەینە بەرمان و زوو بچین بۆ نوێژی جومعە با بزانین فەزڵی ئەوانە چییە. بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم لە حەدیثێکدا ئەفەرمێت إذا كان يوم الجمعة كان على كل باب من أبواب المساجد ملائكة يكتبون الأول فالأول. کاتێ ڕۆژی جومعە تێت لەسەر هەموو قاپی مزگەوتەکان کۆمەڵە مەلائیکەیەک وەستاون ناو ئەنوسن، بسم اللە والصلاة والسلام علی رسول اللە، اللهم افتح لی ابواب رحمتک، بە پای ڕاستە تێیتە ناو قاپی مزگەوتەوە ناوت ئەنوسێت فڵانی کوڕی فڵان وا هات. هەموو مزگەوتەکان. فإذا جلس الإمام کاتێ ئیمام تێ سەلام ئەکا و دائەنشێ و بانگ ئەدرێت، طووا الصحف، ئەو مەلائیکە بەڕێزانە، ئەو فریشتانەی خودا سجلەکان پێوە ئەدەن و تێن بۆ مزگەوتەکە، ئێستاکە دانیشتنە و گوێیان لێمانە. ئێستاکە مەلائیکەکانی خوای پەروەردگار صحفەکان لە بن دەستیانە و دانیشتنە و گوێی لێمانە کە ئێمە زکری خوا ئەکەین. بەڵێ کاتێک کتابەکە پێوە دا، وجاءوا یستمعون الذکر. ومثل المهجر کمثل الذی یهدی بدنە یا یهدی بدنە، ئەو کەسەی کە زوو تێت، لە ڕیوایەتێکا ئەفەرمێت فی الساعة الاولی، ئەم ساعة الاولی براکانم لە سەعات حەوتەوە بۆ هەشت دەستی پێ ئەکا، هەر کەسێ لە حەوتەوە بۆ هەشت بێت، چونکە پێغەمبەری خوا ئەفەرمێ صلی اللە علیە وسلم ڕۆژی جومعە دوانزە سەعاتە، سەعاتێکی تیایە دوعا قەبوڵە. یەعنی بەهۆی ئەو حەدیسە کە ئەمە پێنج خاڵی تایە ئەم پێنج سەعاتە ئەکا ئەفەرمێ کە مثل المهجر ومثل المهجر كمثل الذي يهدي البدن ئەو کەسەی کە سەعاتی یەکەم تێت دائەنشێ لە مزگەوتە وەک ئەوە وایە حوشترێکی زۆر قەڵەو و چاکی سەر بڕیبێت بەخشانی بێتەوە بۆ خوای پەروەردگار. ئەوانەمان نییە ئێمە وابزانم حوشترێک کە زۆر گران بەهایە کە گۆشتی زۆر باشی هەیە ئەفەرمێت وەک ئەوە وایە تۆ حوشترێ سەر بڕی ئەگەر تۆ ئینسانێکی ڕەزیلی خێر لە دەستت دەرناچێ دەزوو وەرە بۆ نوێژی جومعە و ئەوەی سەعاتی دووەم تێت لە هەشتەوە بۆ نۆ ئەفەرمێت ثم كالذي يهدي بقرة ئەوەی کە لە هەشتەوە بۆ نۆ تێت وەک ئەوە وایە کە مانگایەکی زۆر چاکی سەر بڕیە و بەخشانیەتەوە ئەجر و پاداشتەکەی لە لای خودایە ئەفەرمێت ثم كالذي يهدي الكبش لە سەعاتی دە تێت وەک ئەوە وایە بەرانێکت سەر بڕی بێت بەخشانبێتەوە لە ڕێی خودا ثم كالذي يهدي الدجاجة ئەوەی لە سەعاتی یانزە تێت وەک ئەوە وایە مامرێکی سەر بڕی بێت لە ئەجر و پاداشتا و بەخشانی بێتەوە و ئەمەیە کە ئێمە هەموومان تێی کەوتوین ئەگەر بەرمان بکەوێ ثم كالذي يهدي البيضة ئەمجا ئەفەرمێت ئەوەی لە سەعاتی دوانزە تێت وەکە وای هێلکێکی کردبێتە خێر. ئێستا نازانم ئێمە هێلکەکەمان بەرەکەوێ یا بەر ناکەوێ. ئایا ئێمە لە وەختی پێشەوەی بانگ بدا کە مەلائیکەکان فریشتەکانی خودا مەلائیکەکان کاتێ سجلەکە پێوە نادەن ئایا ناومان ئەنووسن یا ناومان نانووسن؟ بۆیە پرسیار کرا لە ئەبی ئومامە فەرمووی ئایا ئەو کەسانەی کە دوای ئەوە کە مامۆستا سەلامەکا و بانگەدرێ دوایی تێن بە هەڵەداوان و بە ڕاکە ڕاک ئەوە ناویان نانووسرێ لە جومعە؟ فەرمووی بەڵێ لە جومعەیان بۆ ئەنووسرێت بەڵام ولکن لیس ممن یکتب فی الصحف. لە سوحوفەکەی خودا، لەو سوحوفەی کە لەلای فریشتەکانە ناوی نییە، غایبی تۆ. ئەمجا هەوڵ بدەین با مامرێ بکەینە خێر، مامرێک هەفتەی. با هێلکەکە نەبێ و یا با ناومان نەنووسرێت، وامان لێ نەیە کە ناومان نەنووسرێت لە سجلەکەیا. ئێمە زۆر غافڵین لە ڕۆژی جومعەدا لەو هەموو ئەجر و پاداشتەی کە تیایا هەیە. سرنج دەن براکانم ئەلم حەدیثە خۆشە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێت لە تەرغیب و تەرهیبدا هاتووە و صحیحە بە ژمارە 693 ئەفەرمێت من غسل واغتسل طبعا لە ڕۆژی جمعەدا ئەگەر بە شەد بیخوێنینەوە من غسل واغتسل یەعنی لەگەڵ خێزانا جیماعی کردبێ غوسلی جەنابە بکا لە پاشاندا غوسلی جومعە بکا یەک غوسلی جەنابە نابێت غوسلی جومعە لە لای زۆربەی زانایان واجبە ئەگەر عەن قەست تۆ خۆت نەشۆری و بێی بۆ مزگەوت بەبێ هیچ عوزرێک تۆ تاوانباری لە لای خودا لە لای زۆربەی زانایان خۆشۆریی جومعە واجبە نەک سوننەتە. ئەگەر بیخوێنینەوە من غسل بە تەشدید یەعنی غوسلی جەنابەت بکا و لە پاشاندا غوسلی جومعەش بکا واغتسل ئەمە قەولێک قەولێک ئەفەرموون بۆ تەوکیدە قەولێکی تری ئەفەرمێت من غسل واغتسل بە تەخفیف نەک بە تەشدید من غسل واغتسل یەعنی سەری بشۆرێ غسل لە پاشاندا واغتسل ئەمجا گیانی بشۆرێ غوسلی جومعە ئەوە زانیمان غسل واغتسل ودنا وابتكر واقترب واستمع و نێزگی مامۆستا ببێتەوە ودنا هەر عەینەن مەعنایە کە نێزگی ببێتەوە واقترب هەر عەینەن مەعنایە ئاسانە براکانم یەکەم شەرتی ئەوەیە غوسلی جومعە بکەی ئەم حەدیسە دووەم شەرتی ئەوەیە زوو زوو بێی وابتکر یەعنی زوو بێی نێزک بی نێزگی ئیمام بی گوێ بگری لەغوە نەکەی چونکە پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەفەرمێت من مس الحصى فقد لغا مزگەوتی پێغەمبەر صلی اللە علیه و سلم هەمووی چەگل و زیخ بوو ئەفەرمی ئەوەی وازی بە بەرد بکا ئەوە لەغوەی کردە ئێمە ڕەنگە تەسبیح لە دەستمان بێ یا ئەو کەسانەی کە پشت دەکەن لە قیبلە ئەوە شەر مخالفەیە براکان ئەوە شەر مخالفەیە بەرامبەر بە ڕووبەکان دانشی نەخێر ئەبێ ڕوو بکەیتە ئیمام حەدیثمان هاتووە ئەبێ هەمووی سەیری ئیمام بکە من غسل واغتسل بۆ تەوکیدە ودنا وابتكر واقترب واستمع ئەمە دوو شەرت كان له سبحان الله العظیم سێم ئەجر و پاداشتەکە كان له ئەو کەسە بۆی هەیە ئەجر و پاداشتی بۆ هەیە بكل خطوة هەموو خطوەیە کە لە ماڵەوە ئەینەی تێی یخطوها قیام سنە وصیامها یەک هەنگاوێک ئەدەی تۆ یەک ساڵ بە ڕۆژوو بوویتە و شەوەکەی شەونۆژیت کردووە هەموو هەنگاوێکت لە ماڵەوە یەک هەنگاو ئەنەی ئەفەرمێت یخطوها قیام سنە وصیامها یا وصیامها یەک هەنگاوێکت یەک ساڵ بە ڕۆژوو بوویتە و شەوەکەی شەونوێژت کردووە. ئەوە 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 ئەجر و پاداشتی ڕۆژی جومعەیە کە ئێمە زۆر لێی بێ ئاگاین. زوو بێن بۆ مزگەوت ڕەحمەتی خواتان لێ بێ بۆی ئەو ئەجر و پاداشتەتان دەست بکەوێ نەک درەنگ بێن. ڕۆژی جومعە با تایبەت کەین بۆ خوای پەروەردگار با زیاتر خۆمان بەتاڵ بکەین لە ئیش و کار. لە دوای نوێژی جومعە انتشروا فی الارض بۆیە ئەفەرمێت کان له بكل خطوة يخطوها قيام سنة وصيامها هەموو خطوەیەکە نەی ساڵێک بە ڕۆژوو بیتە شەوەکەی شەو نوێژ کردە خطوەکەی ترە نەی ساڵێک بە ڕۆژوو بیتە شەوەکەی شەو نوێژیت کردووە ئەم هەموو ئەجر و پاداشتە کە ئێمە لە دەست خۆمانی ئەدەین بەڵکو پێغەمبەر صلی الله علیه و سلم ئاگادارمانی کردەتەوە وە تەحزیرمانی کردە لەو کەسانەی کە درەنگ تێن. ئەفەرمێت لە حەدیثێکدا کە ئیمامی ئەبو داود ڕیوایەتی کا و ئیمامی ئەلبانی ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمی حەدیثەکە حەسەن. ئەفەرمێت احضروا الجمعە وەرن بۆ نوێژی جومعە حازر بن ودنوا من الامام هەوڵدەن نێزک بنەوە لە ئیمام ئەمە زیاتر ئەجر و پاداشتی ئەو کەسانە کە لە سەفی یەکەم و دووەمەوە دانشن. فإن الرجل ئینسانی وا هەیە موسڵمانی وا هەیە لا یزال یتباعد یتباعد ئینسانی وا هەیە هەر هەوڵەدا درەنگ بێت هەر هەوڵەدا لە ئاخرەوە دانشێت حتى يؤخر في الجنة وإن دخلها ئەگەر ئەو کەسەوە ئەهلی ئەگەر ئەو کەسە ئەهلی بەهەشت بێت ئەگەر کردەوەکانی کردەوەی ئەهلی بەهەشت بێت خودای گەورە تاخیری ئەکا بەهۆی ئەوە کە لە ڕۆژی جومعە درەنگ هات یوئەخر تاخیر ئەکرێ ناچێتە بەهەشتەوە خوای گەورە تاخیری ئەکا. ئەمجا هەوڵ بدەن زوو بێن، هەر هەموو غەممان ئەوە نەبێ بێین لە ئاخر سەفەوە دانشین، پشت بدەینە دیوارەوە، لەبەر خۆرەکە دانشین یا لەبەر سێوەرەکە. هەوڵ بدەین، ئەمە هەڕەشەی پێغەمبەرە صلی اللە علیه وسلم ئەفەرموێت، ئینسانی وا هەیە مستحقە بە بەهەشت، خوای گەورە نایکاتە بەهەشتەوە لەبەرئەوەی کە تاخیر دێ بۆ جومعە. ئەمە ئەجر و پاداشتی ئەو کەسانەی کەوا تێن بۆ نوێژی جومعە، بەڵکو وحذر النبی صلی اللە علیه وسلم امته من التخلف عن صلاة الجماعة من غیر عذر، و پێغەمبەر صلی اللە علیه وسلم هەڕەشەی توندی داوە بۆ ئەو کەسانەی کەوا نایەن بۆ نوێژی جومعە. ئەو کەسانە کەوا نایەن بۆ نوێژی جومعە کە تەکەبور ئەیانگرێ لەگەڵ فەقیر و هەژارانە دانشێت، کە تەکەبور ئەیانگرێت کە خۆی بە شت بزانێ و نەیە لەگەڵ ئەو خەڵکە ئەو خەڵکە فەقیرە دابنشێت، لەگەڵ ئەختیار و گەنجا دابنشێت، ئەمە هەڕەشەی خوای پەروەردگارە. پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئیمامی ترمذی بۆمان ڕیوایەتەکە لە حەدیثێکی صحیحدا ئەفەرمێت من ترک الجمعة ثلاث مرات تهاونا، هەر کەسێ واز لە جومعە بێنێت سێ جار لە بانیەکە تهاونا هەر لە تەمەڵی نەیە ئێتر نا چی تەمەڵی بێت چی ئیشی هەبێت چی نا بەس عوزری شەرعی نەبێت وەک باسمان کرد نەخۆش بێت یا لە ڕێگا بترسێت بیکوژن یا بەفر و باران بێت یا ئەو شت ئەو عوزرانەی کە شەرع دایناوە من ترک الجمعة ثلاث مرات تهاونا بها طبع الله على قلبه، هەر کەسێ سێ جومعە لەبان یەک نەیات ئەوە خوای پەروەردگار تەبعی مۆری مونافقی لە دڵی ئەدا. لە ڕیوایەتێکی ترا ئەفەرمێت هەر کەسێ سێ جومعە نەیا بۆ نوێژ ئەفەرمێت فهو منافق، ئەوە ئینسانێکی دووڕووە. ئەو کەسەی کە نایە بۆ نوێژ نوێژی جومعە ئاگاداری بن ئەوە ئینسانێکی دووڕووە. إن المنافقین فی الدرک الأسفل من النار ولن تجد له نصیرا. و عەبدوڵای کوڕی عەباس ئامۆزای پێغەمبەر صلی الله علیه وسلم ڕەزای خوا لە عەبدوڵای کوڕی عەباس بێت لە باوشی بێت ئەفەرمێت من ترک الجمعة ثلاثە جمع، هەر کەسێ واز لە جومعە بێنێت سێ جومعە لەبانیەکە متوالیات فقد نبذ الاسلام وراء ظهری، ئەوە ئیسلامی کردە پشت خۆی. هەر کەسێ سێ جومعە نایە بۆ نوێژ تەهاونەن بە تەمەڵی ئەوە ئیسلامی کردە پشت خۆی. ئەو کەسانە با لە خوا بترسن. ئاگەداری ئەوە بین کە نوێژی جومعە برا بەڕێزەکانم ڕۆژی جومعە خوای گەورە هیدایەتمانی داوە بۆی یەهود و نەسارای گومڕا کرد بۆیە ئەبێ فەزڵی نوێژی جومعە بزانین و ئیحترامی ئەهلی جومعە و جەماعەت بگرین چونکە خوای گەورە ئیحترامیان ئەگرێت لە قیامەت کە دەوری ئەو گوڵە جوانە ئەدەن کە جومعەیە بۆنیان لێوە دەرئەچێت بۆنی میسکیان لێوە دەرئەچێت هەتاوەکو ئەچنە بەهەشتەوە. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. هەندێ نەخۆشن داوای دوعای خێرەکەن برا بەڕێزەکانم خوای گەورە داوای لیەکەین لەبەر خاتری ئیسمی ئەعظەمی لەبەر خاتر ناوە جوانەکانی و سیفاتە بەرزەکانی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی یا ربی خودایە شیفایان بدەی یا ربی خودایە بە ڕەحم و بەزەیی خۆت ڕەحمیان پێ بکەی یا ربی خودایە یا ربی خودایە باریان سوک بکەی یا ربی خودایە ڕەحم لە دایک و باوکانمان بکەی خوایە ڕەحم لە مردوەکانمان بکەی خودایە ڕەحم لە ئێمەش بکەی کاتی ئەچین بۆ لایان یا ربی خودایە ئاخر خێرمان بکەی خوایە بمانکەی بە ئەهلی جومعە و جەماعەت یا ربی خودایە وڵاتەکەمان ئەمن و ئاسایشی تیا بڵاو بکەیتەوە یا ربی خودایە ئەوەی دەستی فیتنەی تیا گێژەدا ئەوەی نیەتی فیتنەی هەیە خوایە یا ربی خودایە بەرەو فیتنەی بەری خوایە پشتی بشکێنی یا ربی خودایە خەوفی خۆت بخەیتە دڵ مەسولەکانمانەوە خودایە زیاتر هیدایەتیان بدەی خودایە زیاتر مۆفەقیان بکەی کەوا زیاتر الحمدللە کەوا ڕێ لە هیچ ناگرن بەرامبەر بە دین و الحمدللە قەت وا خۆشیمان نەبووە فەزڵی خودایە لە پاشاندا ئەوان خوایە بە ڕەحم و بەزەیی خۆت. خەوفی خۆت بخەیتە دڵیانەوە، ئیش بە قورئانەکەت بکەن، خوایە لە گوناهەکانمان خۆشبی، یاڕەبی خودایە ئاخر خێرمان بکەی، یاڕەبی خودایە هەرچیمان هەیە لەبەر خاتری تۆ بێت، آمین آمین والحمد لله رب العالمین سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك وأقم الصلاة.